سلاو رزی یمتان پیشکش بینرانی عزیزی کورکانال و برنامه هنگاو لهر دیگه یکن هیوام ساغی و سلامتی تانا خوشحالم که لدرفت یکی ترو لبرنامه یکی دیکی هنگاو دا بومه و بمیوانی مالکان تان هر وقت زانین دیارده تاوان و توندوتیژی دش با ژنان دیارده یکی جیهانیی و روژانه کومالگ لکتان و ژنان لسران سری جیهان برو روی توندوتیژی دبنوا بەڵام توندوتیژی لە وڵاتانی دواکەوتوودا ڕێژەی زۆر زیاترە. لە نێوانە وڵاتانەدا وڵاتی ئێران بە گشتی و بەشی ڕۆژهەڵاتی کوردستانیش بەتایبەتی بەداخەوە پشکیشێری بەرکەوتووە. قانون و یاساکانی کۆماری ئیسلامی بەداخەوە ئێستا کەش هەر لە قانون و یاساکانی سەدەکانی سەرەتایە و بەداخەوە ژنان لە سەرەتایی ترین مافەکانی خۆیان بێبەش کراون. لا حوتی رابردودا باسمان لا توندوتیژی بەگشتی و زۆرەکانی توندوتیژی و ڕێکارەکانی توندوتیژی کرد. لا برنامەی ئەو ڕۆژماندا باسێک لا مێژووی ڕۆژی بەرەنگاربوونەوەی توندوتیژی و هەروەها ئایا ڕێکخراوەکانی ژنان چەندە توانیویانە لەو ئاستەدا بۆ کەمکردنەوەی توندوتیژی کار بکەن باس لەو بابەتە و کۆمەڵێک بابەتی دیکە هەیە کە لەو بەرنامەدا دەمان هەوێت هاوتوێ بکەین. بەڵا عزیزان بۆ ئەو مەبەستەش میوانداری زۆر بەڕێز خاتی و مژگانی ئەلیپۆر سکرتێری گشتی ڕێکخراوی یەکێتی ژنانی دیموکراتی کوردستانمان کردووە. بەخێر بێ خاتم مژگان. زۆر سپاس. سپاس بۆ بانگێشتان بۆ بەرنامەیە و ئەمنیش لێرە ڕام سەری ڕێز و نەوازشتا دەنوێنم بۆ هەموو ئەو ژنانەی کە بوونەتە قوربانی یاسا کۆنە پەرستەکانی کۆماری ئیسلامی و هەموو ژنانی کە لە جیهان ڕۆژانە ڕووبەڕووی توندوتیژی دەبنە و دەبنە قوربانی. بەڵە خاتم مژگان، هەروەک دەزانین ڕۆژی 25 نوامبر لەلایەن ڕێکخراوی نەتەوە یەکگرتوەکانەوە وەکو ڕۆژی جیهانی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژ بە ژنان ناوزەت کراوە. بەڕای ئێوە بوونی ڕۆژێکی جیهانی بۆ بەرەنگاربوونەوەی توندوتیژی چییە؟ بڵێ، هەروەک زەنە بەدامەژێت پێکرد لە ساڵی 1991 ڕێکخراوی نەتەوە یەکگرتوەکان بەڕەسمی ئەو ڕۆژەی وەک ڕۆژی بەرەنگاربوونەوەی توندوتیژی ڕاگەیاند و هەر لەو مانگەدا بە گشتی و هەتا ڕۆژی 25 بە دیاریکراوی هەڵمەتێکی وشیارکردنەوەی تاکەکان دەبێت بۆ ئەوەی کە وشیار بن و چیدی توندوتیژی بەرامبەر بە کەسێک نەکەن و یا ئەو ژنە وشیار بێ و ئیزن نەدا کە توندوتیژی بەرامبەر بکرێت. خۆی گرنگی هەیە لەبەر ئەوەی کە کاتێک تۆ ڕۆژێکی بۆ تەرخان دەکەی یا ڕۆژێک بە دیاریکراوی لە ڕێکەوتی مێژوویدا هەیە کاری بۆ دەکرێت و بێگومان گرنگی تایبەتی پێدەدرێت هەر بۆ خۆشی ڕێکخراوی نەتەوە یەکگرتوەکان کۆمەڵێک پلان و بەرنامەی تایبەتی خۆی هەیە و داوا لە هەموو ڕێکخراو سنفەکان دەکا کە لەو پەیوەندیدا کار دەکەن ڕێکخراوەکان کارەکانیان وا بەرنە پێشێکە هەمووی لە خزمەت کەمکردنەوەی ئەو توندوتیژیانە لە جیهان بەگشتی و بە تایبەتی تر لە خزمەت کەمکردنەوەی توندوتیژیەکان و تاوانەکان بە نسبەت ژنانە. خۆی ئەوە هەنگاوێکی باشە و کاریگەریشی هەبوو هەتا ئێستا. بەڵام بوونی ڕۆژێک بۆ بەرەنگاربوونەوەی توندوتیژی لە جیهان تەوانییە و پێم وانییە نە ڕێکخراوەکانی کە لەم پەیوەندیەدا کار دەکەن و نە تاکەکانیش نابێ پشت ببەستن بە تەنیا ڕۆژێک یا بە تەنیا بە مانگی نوامبر لەبەرەوەی کە توندوتیژی بەداخەوە بەتایبەت لە کۆمەڵگای ئێمە دیاردەیەکە کە خەریکە شیرازەکانی بنەماڵەیمان لێ دەشێوێنێ یا زۆری خەریکە بە ئاقارێکی دیکەماندا دەبات هەرو توندوتیژیانە کۆمەڵێک لێکەوتەی تازە و نوێی لێکەوتوتەوە کە سەرەڕای ئەوەی کە بەرەو جیهانێکی مۆدێرنتر بەرەو جیهانێکی کراوتر دەچین بەڵام دیسانیش توندوتیژیەکان ڕوو لە هەڵکشان و کەم نەبووتەوە یعنی نەمانتوانی وە یارمەتی دەربین کەواتە ناتوانین تەنها پشت بە ڕۆژێک ببەستین وێ ڕای ڕێزگرتن لە ڕۆژی 25 نوامبر و کارکردن لە ڕۆژەدا پێم وایە دەبێت هەموو ڕۆژەکانی ساڵ و هەموو کاتەکانی ڕێکخراوەکان و تاکەکانیش تەنانەت لە ناو کۆمەڵگادا لە پێناوەوە دابێت کە لە بیری دانانی پلان و پرۆژە و بەرنامەیەکی درێژخایان بن کە بتوانی یارمەتی دەربێت بۆ ئەوەی کە ئەم دیاردەیە کەمتر و کەمتر و کەم ڕەنگتر بێتەوە. خاتم مژگان، هەروەک هەمومان شاهدین کە بەداخەوە لە ئێران و لە ڕۆژهەڵاتی کوردستاندا و هەم کۆمەڵگا و هەمیش یاسا زۆر دەوری هەیە لەسەر توندوتیژی دژ بە ژنان و بەداخەوە ژنان لە سەرەتایی ترین مافەکانیان بێبەشن. بەڕای ئێوە یاسا چەندە دەور دەبینێت لە کەمبوون یا زیادبوونی توندوتیژی دژ بە ژناندا؟
بەڵێ بێگومان یاسا یەکێک لە کۆڵەکە هەرە ئەساسیەکانە بۆ بنیاتنانی کۆمەڵگایەکی بەختەوەرە. ئێمەش بەداخەوەکە لە ئێرانی ژێر حاکمیەتی کۆماری ئیسلامیدا دەژین، هەموو یاساکانی بە پێی ئاین دادەڕێژێت و بە کەڵک وەرگرتنی خراپ لە ئاین کۆمەڵێک یاسایی داڕشتووە بۆ ئەوەی کە بتوانێت ژنان لە قەید و بەندەکانی خۆیدا بێڵێتەوە و بە زۆرێک لە چوارچێوەی ماڵداڕیان بگرێت. هەر لە سەرەتای هاتنە سەرکاری کۆماری ئیسلامیەوە بەو یاسایانەی کە دژ بە ژنان دایڕش حیجابی زۆرم لێ مانەوەی ژنان لە ماڵەوە و بەرتەسکردنەوەی دەسەڵاتەکانی ژنان کە پێی وابوو تەنها ژنێکی باش ئەو ژنەیە کە ماڵدار بێت، ژنێکی باش ئەو ژنەیە کە جێڕایەڵی پیاو بێت، ئەوانەی بە یاسا لە دەستوری کاری خۆیدا هێنا. و ئێستاش کاریگەریەکانی دەبینین کە پاش زیاتر لە چوار دێ دەسەڵاتداری نەک نەیتوانی و هیچ خزمەتێک بە بواری ژنان و پێشکەوتنی کۆمەڵگا بکە، بەڵکو دەورێکی خراپیشی جێڕاوە. کۆمەڵێک دابوونەریتی خراپ و کۆمەڵێک یاسای کۆن کە پەیڕەویان دەکات لەسەر کۆمەلگای ئێمە چەسپاندویەتی بۆ بڕەودانی دەسەڵاتەکەی خۆی، کەواتە دەتوانین بڵێن کە یاسا دەتوانێت دەورێکی باش بجێڕێت لە کەمکردنەوەی توندوتیژیەکان دژ بە ژنان و یاساکانی دیکەی کە داشی دەڕێژێ. ئێمە کۆمەڵێک یاسامان لە چوارچێوەی دەسەڵاتی کۆماری ئیسلامیدا هەیە کە لە ڕوانگەی هەندێک کەسە لەوانەیە خراپ نەبێت. بۆ نمونە مافی سەفەرکردن لە ژنان دەستێنێتەوە، مافی حیزانەتی منداڵە ژنەکە دەستێنێتەوە، بۆ نمونە مافی تەلاق لە ژنەکە دەستێنێتەوە. ئەوانە تۆزێک وەک نۆرمێکی ئاسایی لە هاتوو لە کۆمەڵگای ئێمەدا، بەڵام چاولێ بکەین لە درێژخایەندا چەندە کاریگەری خراپی لەسەر ئێمە هەبووە. بۆ نمونە کاریگەری خراپەکەی دەتوانێت چی بێت؟ ئەو کۆمەڵگای ئێمە بە ژنەکانیشەوە تەنانەت زۆربەی قبولی ئەو یاسایی کردووە، زۆربەی وەک شتێکی ئاسایی وەری دەگرێت. پێی وایە کە ئەو دەستوری کاری کە کۆماری ئیسلامی کاری پێدەکات و ژنی پێدەچەوسێنێتەوە وەک شوێنێکی ئاسایی ڕۆژانە سەوری سەیری دەکات. ئەوە خەترناکترین جۆری کارکردنی سیستماتیک لەسەر ژنانە. کەوایە ئێمە هەنگاوێکی باش یا یەکەم هەنگاوێکی باش کە دەتوانین هەڵی بێنینەوە لەو پێناوەدا شیکردنەوەی یاساکانی کۆماری ئیسلامیە و ئەو یاسایانەیە کە دژ بە ژنانە و بە جۆرێک ساڵهای ساڵکاری پێدەکات و بەداخەوە توانی وشێتی تا ڕادەیەک لە ناو خەڵکدا بیچەسپێنێ. هەرچەند لە ڕۆژهەڵاتی کوردستان بە نسبەت ماباقی شارەکانی دیکەی ئێران ئەو مەسەلەیە تۆزێک باشترە یا وشیاری ژنان و تاکەکان لەسەرترە هەستیان بۆ شانە کردووە، بەڵام دیسانیش کارکردن لە پێناوشی کردنەوەی هەموو ئەو خاڵە ئەو یاسایانەی کە کۆماری ئیسلامی دژ بە ژنان ئیستفادەی لێ دەکات دەبێ هەنگاوی ئەولەویەت بێ بۆ ئەوەی کە ژنان بتوانن بە واسطەی هوشیاریە بگەن کە بتوانن دفاع لە مافەکانی خۆیان بکەن و بەرەنگاری ئەوانە ببنەوە. خاتوو مژگان، هەر وەک دەزانین لە ڕاستایەوەی کە ڕۆژێک هەیە بە نێوی ڕۆژی جیهانی و کە لەلایەن نەتەوە گرتوەکانیشەوە ناوزەت کراوە بۆ پشتیوانی لە بڵین بەرەنگاربوونەوەی توندوتیژی دژ بە ژناندا، و کۆمەڵێک ڕێکخراوی جیهانی دیکەش هەن کە پاڵپشتی ئەو یاسایە دەکەن. بەڕای ئێوە ڕێکخراوەکانی ژنان چەندە توانیویانە کاریگەریان هەبێ بۆ یارمەتیدانی کەمکردنەوەی توندوتیژی؟ بەڵێ، بێگومان هەر کات کام ڕێکخراویەک سنفێک دامەزراوەیەک یا موشەکلێک دروست دەبێت لە پێناو شتێک یا لە پێناو ئیسلاحکردنی شتێک دروست دەبێت کە لە کۆمەڵگای خۆماندا بە دڵمان نییە، ڕێکخراوی ژنانیش یەکێک لەو ڕێکخراوانەیە کە لە پێناو باشتربوونی وەزعەتی ژناندا دروست کراوە. ئێمە تەنها باسی ئێران نەکەین، ئەگە بەگشتیش لە جیهان سەیر بکەین، پرسی ژنان پرسێکی ئاڵۆزە کە هەتا ئێستاشی لەگەڵ بێ ڕێگەچیارەیەکی دروست و بە دیاریکراوی پرۆژەیەکی ئەوەندە تۆکمە و باشی بۆ دانەڕێژراوەکە لە هەموو ڕوویەکانەوە بتوانێت یارمەتی دەربێ بە پرسی ژنان و یەکێک لەوانیش توندوتیژیە. کەواتە ڕێکخراوی ژنان هەم پێویستە و هەم بێگومان لە پێناو ئەو کارەی ئەو ئامانجی کە بۆ خۆی ساڵها کاری بۆ کردووە نەتیجەی خۆشی لێوەرگرتووە. بەڵام بەپێی ئەو ژینگەی کە ئێمە تێیدا کار دەکەین زۆر جیاوازە. بۆ نمونە لە وڵاتێکدا کە یاسا سەروەرە، لە وڵاتێکدا کە دیموکراسی بەرقەرارە، ڕێکخراوەیەکی ژنان دەستی ئاواڵەیە بۆ ئەوەی کە بتوانێت لە پێناو هەموو ئەو پرسانە لە پێناو ئەو مافانەی کە ژنێک دەیهەوێ یا دەبێ بەدەستی بێنێ و مافی خۆیەتی دەتوانێت کار بکات و بێگومان لە وێشدا یاسا پشتیوانێتی. بەڵام ئەی لە ئێران، ئەی لە ئێران و ڕۆژهەڵاتی کوردستان هەتا ئێستا ئیزندراوە بە ڕێکخراوەی ژنان کار بکات تا بتوانە کاریگەری هەبێت. نەخێر، ئیزنی پێنەدراوە. نەک تەنیا ڕێکخراوێکی تایبەت بە ژنان لەوێ ئیزنی پێنادرێ، بەڵکو تاکەکانیش ئەگەر
حەز بەوە دەکرێت تاکێک دێت دەی هەوێت وەک تاکێکی سەربەخۆش تەنانەت لەو پێناوەدا کار بکە و چالاکی بکە زوو هەز بە مەترسی دەکەن و وەکو ترسێکی ئەمنیەتی وەک مەسلەیەکی ئەمنیەتی سەیری دەکەن و زوو ڕەوانەی زیندان دەکرێت و یا کۆمەڵێک بەربەستی لەسەر ڕێگا دێتە پێش و ناهێڵن درێژە بە کار و چالاکیەکەی بدات تا بتوانێت کاریگەریەکی ئەوتۆ دابنێت کەواتە بێگومان ڕێکخراوەکانی ژنان دەتوانن بەداڕشتنەوەی سەر لە نوێی بەرنامە و پلان نەکانی کاری خۆیان بەرلەبەر چاوگرتنی وەزعیەتی ژنان لەو ژینگە لەو شار و لەو وڵاتی کە تێیدا دەژین دەتوانن بەڵە کاریگەری خۆیان هەبێت. خاتوو مژگان، یەکێتی ژنانی دەموکراتی کوردستان چ بەرنامەیەکی کاری هەیە بۆ کەمکردنەوەی ئەم دیاردەیە؟ بەداخەوە وەک لە پرسیاری پێشوو ئاماژەم پێکرد، ئیزن بە ڕێکخراوی یەکێتی ژنان نادرێت لە ناخۆی ڕۆژهەڵاتی کوردستان چالاکی بکە. ئەوە بەخۆی یەکێک لە هەرە بەربەستە گەورەکانە کە هەتا ئێستاش لەسەر ڕێگای ئێمەیە، بەڵام دەستەبوستان نەوەستاوین. ئێمە لانیکەم بە دیتنەوەی ئەو ڕێگایانەی کە لە ئێستادا بۆ ئێمە دەگونجێ ویستوومانە یا لە هەوڵی ئەوە دەین بتوانین یارمەتی دەروین یا خزمەتێک بکەین بۆ پرسە، چۆن ئەویش ئێمە وەزیەتێک لە نێوخۆی ڕۆژهەڵاتی کوردستان لە ئارادایە و ئیزن بە ڕێکخراوەکەمان نادرێ، هەوڵمانداوە لە پێناو ئەو کەسانەی کە لەناو خەڵکەکەی خۆمان دەژین لە ڕێگەی ئەو ژن و پیاوانەوە کە لەناو ناخی کۆمەلگادا هەست بە تاوانەکان دەکەن، لە ئەو شوێنەی کە بە ئێسک و پێستەوە هەست بە توندوتیژیەکان دەکەن، ئێمە کەڵکمان لە ئەو خەڵکەی ئەوێ وەرگرتووە کە بتوانن یارمەتیدەری ئەو وەزعیەتە بن. ئێمە لە نێوخۆی ڕۆژهەڵاتی کوردستان ئەندامان هەیە، لایەنگر و خۆشەویستمان هەیە کە بێگومان هەر کەسە و لە بواری شارەزای و پسپۆڕی خۆی ئەرکی و ئەستۆی خۆی گرتو، هەر لێرەوە من دەمهێو دەستخۆشی لە هەموو ئەو کچووکڕانە، هەموو ئەو ژن و پیاوانە بکەم کە بە مەسئولیەتەوە ڕوو دەکەن ڕێکخراوی یەکێتی ژنان و وەدایان هەوێت کە لەم بوارە لە بواری پرسی ژنان خزمەت بکەن. پێم خۆشە لێرە کە ناوی کچووکڕەکان دێنم، ئاماژە بە شتێک بکەم. ئێمە لە کۆنگرێ پێنجی یەکێتی ژنان بەلەبەر چاوگرتنی وەزعیەتی نێوخۆی ڕۆژهەڵاتی کوردستان بڕیاری کۆنگرێ پێنجە کە پیاوان دەتوانن ئەندامی ڕێکخراوی یەکێتی ژنان بن. هەرچەند زۆر پیاومان هەیە کە ساڵهای ساڵە توانیوێتی یارمەتیدەر و پاڵپشتی ڕێکخراوەکەمان بە پیاوانی یەکسانی خوازمان زۆرن بەخۆشیەوە، بەڵام ڕاستەوخۆ لە ڕێگەی ئەندامێتیەوە ئەوان خزمەت دەکەن. ئەوەش لە پێناو چی داهات؟ ئێمە پێمان وانییە کە پرسی ژنان پرسێکە کە تەنیا پەیوەندی بە ژنەوە هەیە. پرسی ژنان پرسێکە کە پەیوەندی بە کۆمەڵگاوە هەیە. ژن منداڵ بەخێو دەکات، ژن منداڵ پەروەردە دەکات، نەوەکانی داهاتوو پەروەردە دەکات، ژن دایکی پیاوێکە، خێزانێتی، خوشکێتی، هاوکارێتی، یعنی لە هەموو ڕوویەکەوە ئێمە زنجیرێکین کە بەستراوە بە یەکەوەین کە واتە بۆ نەهێشتنی ئەم دیاردەیەش پێمان وایە کە هەمومان بە پێکەوە دەتوانین بە خۆشی شەو نەتیجەی باشمان لێ وەرگرتووە و بە پێی ئەو بەرنامە پرۆژەی کە هەیە و دەچێتە پێشی هیوا دەخوازین کە بتوانین و بێگومانیش بە یارمەتی هەمووان دەتوانین کە ئەم دیاردەیە لانی کەم بەرەو کەم ڕەنگبوونەوە برین هەتا ئەوەی بتوانین بە ئازادی و لە کوردستانی خۆمان ئەو خزمەتانە بەرینە پێشە و تەکمیلیان بکەین. دەستەکانت خۆش بە خاتوو مژگان. بینەرانی ئازیز، ناوبڕێکی کورد وەردەگرین و دێینە وڵاتان. بەڵە بینەرانی ئازیز، لەو بەشەی بەرنامەکەماندا بینەری کورتە فیلمێک دەبین لە ژێرنێوی 25 نوامبر کە لە نووسین و دەرهێنەری هاوڕێ و ئەندامی یەکێتی ژنانی دیموکراتی کوردستان کەیوان بێکەسا کە لێرەدا بەیەکەوە دەیبینین و دێینە وڵاتان. من دایکم چۆن ئیجازەت دەم سەری بابوو برای شۆڕکات بێ ئابڕوو؟ سەڕوت کردن؟ چۆن دەیەڵم هەیە و ناموسی من بەرێ؟ نا مەگە من مردووم.
چون دیگم لمن سرکو تو تر بیه خون دیخم خواه تو بوی کردو با قوام بسر افرتانو بوی رای گری نیلی کامل گرفت هستید رو بعد ای کیشم بی، هرگز نه هیلم. دواتر دلان کسی فلانه به آبرویا. چون دیو حیاونا موسیم مریا مگه من مردو من دیگه چون دیو حیاونا موسیم مریا نه مگه من مردو من دیکم چون اجازت دم سری بابو برای شرکت بیا برو چی از عذاب ایم دیو رای بگری او ارکی ایم من دیکم چون اجازت دم سری دیک چون دیو حیاونا موسیم مریا نه مگه من مردو خاتو مژگان بەخۆشی و ماوەیەکە چەترێک هەموو ڕێکخراوەکانی ڕۆژهەڵاتی کوردستان واتا ڕێکخراوەکانی ژنانی لەژێر خۆیدا کۆکردێتەوە بە نێوی ناوەندی ژنانی ڕۆژهەڵاتی کوردستان. بەڕای ئێوە ناوەندی ژنانی ڕۆژهەڵاتی کوردستان چ هەنگاوێکی بەکردەوەی لەو ڕێگەیەوە هەڵەناوەتەوە؟ تریفە خانم، هەرکە باس لە ناوەندی ژنانی ڕۆژهەڵات کرد بە تایبەتی کێمە لێرە ئەمڕۆ بەحس لە توندوتیژی دەکەین.
پێم وابێت زۆر جێ خۆیت یەکە بڵێم لەم ڕۆژەدا سەری ڕێزدا بنەوێنین بۆ شەی سۆیلای قادری کە بۆ خۆی یەکێک لە قوربانیەکانی توندوتیژی و درەندیەکانی کۆماری ئیسلامی بوو. شەی سۆیلای یەکێک لە کۆڵکەکان یا یەکێک لە پایەکانی ناوەندی ژنانی ڕۆژهەڵات بوو کە هەوڵی یەکخستنی ئەو ڕێکخراوانی لەو پێناوەدا. ڕۆحی شەی سۆیلا شاد و بەهیوەین کە هەمومان بتوانین ڕێبوارێکی بە ئەمە و درێژە دیرەکە و ڕێبازی ئەوان بین. ناوەندی ژنانی ڕۆژهەڵات بەخۆشیەوە توانیوێتی لە ماوەی چەند ساڵی ڕابردوودا لەسەر پرسە گشتیەکان بۆ دۆزینەوەی ڕێگاچارەیەکی باش کار بکات، لەبەرەوەی کە ناتوانین بڵێین ئەوەندە پێیناوەتە هەنگاوێکی عەمەلی کە ئێستا نەتیجەمان لێ دیوە. بەڵام هەروەک بەحثت کرد کۆبوونەوە یا کۆکردنەوەی هەموو ڕێکخراوەکان خۆی هەنگاوێکی بەجێ دروست بوو و لە ڕۆژی 25 نوامبریشدا بێگومان پرۆژە و پلانی خۆی هەیە. ڕێك ساڵێک پێش ئێستا ناوەندی ژنانی ڕۆژهەڵات کەمپینێکی بە ناوی بێدەنگی بشکێنین ڕاگەیاند، هەرچەند ئەم کەمپینە لە جیهاندا بەربڵاوە، بەڵام یەکێتی ژنانیش لە بەرنامە و پلانەکانی خۆیدا لەگەڵ ناوەندی ژنان درێژە بەم کەمپینە دەدات. بۆچی ئەم کەمپینەمان هەڵبژاریا بۆ لەم چوارچێوەیەدا کار دەکەین؟ ناوەندی ژنان پێی وابوو کە هەموو ئەو توندوتیژیانەی دەکرێت، هەموو ئەو تاوانانەی کە بە نسبەت ژنێک دەکرێت، سەرەتا دەبێت دەنگ هەڵبڕێت، سەرەتا دەبێت باسیان لێ بکات، پێی شەرم بێت تا بۆ بشکێنێ. کاتێک کە باسی نەکات، ئازارەکانی دەردەکانی خۆی باس نەکات، بێگومان کەسیش نەگوێ لە دەنگی دەبێ و نە کەسیش لە فکری ڕێگاچارەدایە. کەواتە پێمان وایە بەر لە هەشتێک ژنێک دەبێت فێر ببێت، ئەو کاتێک توندوتیژی بەرامبەری دەکرێت پێی شەرمێ و پێی عیبە نەبێت و دەنگ هەڵبڕێ و بێدەنگی بشکێنێت. ئێمەش لەم چوارچێوەدا کار لە بەم کەمپینە دەکەین کە ناوی ئەوەیە کە بێدەنگی بشکێنین. بێگومان کۆمەڵێک کاری دیکەی لە خۆ گرتووە کە ئێمە بەتایبەتی بە ئەندامانی نێوخۆی ڕۆژهەڵاتی کوردستانمان سپاردوون و کۆمەڵێک کاری پەروەردەییمان لەو پێناوە کردووە. کاتێک تۆ بە کەسێک دەڵێی بێدەنگی بشکێنە، هەروە بۆ ئەو ئاسان نییە. ژنێک کە لە ماڵەدا کێشە و مشکلێکی بۆ دروست دەبێت، کاتێک بیر لەوە دەکاتەوە کە باسی بکات، بەر لە هەموو ئەوانە بیر لەوە دەکاتەوە کە باسی بکات کێشەی بۆ دروست دەبێت لەگەڵ مێردەکەی، کێشەی بۆ دروست دەبێت لەگەڵ ماڵە مێردەکەی، دواتر لەگەڵ کۆمەڵگا و دوایی لێ لەگەڵ یاساکەوە. هیچ یەک لەوانە پشتگیری ژنێک ناکات کە ئەگەر لە ماڵە کێشەیەکی بۆ دروست بووە، بەدەگمەن بنە ماڵە هەیە لە ئێستا داوەندەکراوە بێت کە لەم کاتانەدا بتوانە پشتیوانێک ژنێک بێت، لەبەرەوەی کە هەموویان زیاتر خەمی عرفی کۆمەڵگایانە، زیاتر خەمی پێگەی خۆیانە کۆمەڵگادایە، بۆیە تاکەکە ژنەکە لە نەزەر ناگرن. ئەم کەمپینە توانیوێتی تا ئێستا کاری باش بکا و کۆمەڵێک کار و چالاکی دیکە لەگەڵ ناوەندی ژنان دەست پێکراوە. کۆمەڵێک سیمینار بە لەبەرچاوگرتنی وەزیەتش کە بەداخەوە کۆرۆنا ئێستا هاتووە، توانیوێتی کۆمەڵێک شتی ئۆنلاین چلە خولەکان چلە سیمینارەکان بەڕێوە بەرێ کە بێگومان ئەوانیش کاریگەری خۆیان هەبوو بەهیوەین کە لە چوارچێوەی ناوەندی ژناندا ئەم کار و چالاکیانە و ئەم پرۆژانە کە دانراوە درێژە پێ بدرێن تا بتوانین بە پێکەوە نەتیجەیەکی باشی لێ وەربگرین. خاتوومژگان بەداخەوە ئەوە بۆ ماوەی ساڵێک دەبێت کە جیهان بە گشتی و بە تایبەتی ڕۆژهەڵاتی کوردستان و ئێرانیش بەدەست نەخۆشیەک بە نێوی کۆرۆناوە دەناڵێنێ و دەبینین کە چەندە لە هەموو بارێکەوە تەأسیری منفی لەسەر جیهاندا داناوە. بەڕای ئێوە هاتنی کۆرۆنا و قەرەنتینە چەندە لەسەر توندوتیژەکانی دژ بە ژنان زیاد کردووە؟ بەڵێ، کۆرۆنا وێڕای ئێوەی کە موسیبەتێک بوو بۆ جیهان هات، موسیبەتێکی چەند قاد بوو بۆ ژنان، لەبەرەوەی کە لە چەند لاوە زربیان لە هاتنی کۆرۆنا خوارد. یەک لەوانە بە هاتنی کۆرۆنا کۆمەڵێک ژن کاریان لەدەستا، کۆمەڵێک ژن لە بواری ئابووریە و زربیان لێکەوت کەەوە هەر بۆ خۆی دەتوانێت توندوتیژیەکان زیاد بکات، لەبەرەوەی کە ئەو پێویستی بە بەخێوکردن یا بژێوی ژیانی خۆی هەیە. کاتێک کارەکەشی لەدەستدا بێگومانیا دەوێت بچێتەوە ژێر چەتری هاوسەرەکەی یا بچێتەوە ژێر چەتری بنەماڵە کە ئێوش خوای دەزانێت چۆنی ساپۆرت دەکەن و دوای دەچینەوە ناو بنەماڵەکان کە لە کاتی قەرەنتینەدا چە کێشە مشکلاتێکیان بۆ پێشاتووە. شتێکی تەبیعیە کاتێک وەزعێتێکی ناخۆشی دەرونی دێتە پێش، ئێمە ترسیەک هەیە وەک نەخۆشیەک لە گۆڕێ هەیە، زۆر تەبیعیە کەسێک لە بواری دەرونیەوە کێشەی بۆ دروست ببێت و لە ماڵەدا ناکۆکی بۆ دروست ببێ. بەڵام بۆ ژنی ئێمە لە ڕۆژهەڵاتی کوردستان
کێشەکە چەند قاتە لەبەر ئەوەی ئێمە ئێستا فەرهەنگێکمان لەناو خۆماندا دروست نەکردو کە لە کاتی هاتنی کێشەکاندا لە هاتنی مشکلەکاندا بەگشتی نەکتەنیا ژنان لەناو بنەماڵا ڕووبکەینە مەشوەرەتکردن سەردانی دکتور بکەین یعنی کاتی مشکلێکت بۆ دروست دەبێت ئەو مەشوەرەتکردنەمان پێشتێکی عادی نییە ئێستا لە دەرەوەی وڵات بڕوانە ئەو بنەماڵانە کە لە کاتی قەرەنتینەدا کێشەیەکیان ڕووبەڕوو دەبێتەوە یا چ ژن و مێردن چ لە ماڵەدا وەک خێزانە کێشەیەکیان بۆ دروست دەبێت یەکەم هەنگاوی ئەو دەسەڵاتە ئەوەیەکە بتوانێت دکتورێکی شخصی بۆ دابین کا بۆ ئەوەی کە ئەو کێشە بچووکەی کە لە ماڵەدا بە هەر هۆیەک هاتۆتە پێشێ پەرە نەستێنێ و بتوانن بە پێکەوە حەلی بکەین بەڵام لە ڕۆژهەڵاتی کوردستان نە ئەو پشتیوانیە یاسایی هەیە نە ئەو دەرکردنە بنەماڵی هەیە خاتوو مژگان هەر کە باس لە توندوتیژی دەکرێ یا بەرەنگاربوونەوەی ئەو یاسایە یا بڵین بەرەنگاربوونەوەی ئەو شتەی کە ئێمە بتوانین لە کۆمەڵگادا کەمی بکەینەوە یارەخراوەکان کاری بۆ بکەن زۆرتر دەبینین کە ژنان هەنگاویان هەڵەناوەتەوە بۆ کەمکردنەوەی ئەو شتە ئایا بەڕای ئێوە ئەوە تەنها ئەرکی ژنانە یعنی هەر ژنان دەبێ هەوڵ بدەن بۆ کەمکردنەوەی دیاردە کۆمەڵایەتیەکان بەگشتی و توندوتیژی بەتایبەتی تریفە خانم ئێمە لە ئێران کۆمەڵێک پرسمان هەیە کە خەریکە هاوکات دەڕوات ئەو خاڵێکی مسبەتە لەوانەیە ساڵانی پێشوو کاتێک بەحسی پرسی نەتەوایەتی دەکرات ئیتر لە پەنایدا پرسێک بنێ پرسی ژنان نەبوو هەمووی هەوڵەکان بە ژن و بە پیاوە لە ناو کۆمەڵگادا بۆ کەمکردنەوە یا بۆ نەهێشتنی ئەو زوڵمە نەتەوایەتیەکە دەچوو پێشێ بەڵام لە ماوەی ساڵانی ڕابردوودا پرسی ژنان بۆتە یەکێک لە پرسە و پر چالاکیەکان کە هاوکات لەگەڵ پرسی نەتەوایەتی لە ڕۆژهەڵاتی کوردستان دەچێتە پێشێ ئەوە جێی خۆشحاڵیە بەڵام دیسانیش لاسەنگێک هەیە کە بارە قورسەکە ئێستاش لەسەر شانی ژنانە ئەویش لەبەر ئەوەیەکە ئێستا ئێمە نەمانتوانیوە ئەو ئاستی هوشیاریەی کۆمەڵگاکەمان بە ئام بە ژن و بە پیاوە ئەوەندە بەرینە سەرێ کە پرسی ژنانی پێپرسی خۆی بێت پێپرسی کۆمەڵگا بێت و ئەو کاتە یارمەتی دەربێت بەڵام هەر ئەوەی کە ژنان حزووری باشیان هەبوو ژنان لە قوربانیدان لە خەبات لە بزووتنەوەکانەوە لە شۆڕشەکاندا توانیان هاوکات لە خەباتنەتەوایەتیەکەدا هاوکار و پاڵپش بن و بەجێ نەمێنن تەنیا بۆ پرسەکەی کە پرسێکی ژنانە کار بکەن لەوێشدا ئەوانە توانی یارمەتی دەربێ بە ئەو وشیاریەی نیوەکەی دیکەی کۆمەڵگا کە پیاوە کە بڵێ پرسەکانمان هەموو پەیوەندی بەیەکەوە هەیە و ئێستاش بە خۆشیەوە کاتێک نمونەی ئەگەر لە 10 ساڵەوە پێشەوە دەست پێ بکەم هەربێ ڕێزیکردنەکە بە ئەم پیاوەی کە جلوبەرگی ژنانیان لەبەرکرد لە مەریوان گەڕاندیان زۆربەی هەر زۆری ئەوانەی کە ئێعترازیان کرد پیاوان بوون جلوبەرگی ژنانیان لەبەرکرد کەواتە حزووری بەردەوامی ژنان لە مەیدانە جیاوازەکاندا توانیوێتی بۆ خۆی کۆمەڵگا بۆ قەنەعەتە یا بە وشیارە بگەینێت کە پرسی ئێمەش زیا لە پرسە گشتیەکە و پرسی ئەو کۆمەڵگا نیە کەواتە ئێمە خەریکین لە ڕۆژهەڵاتی کوردستان شتێکی نوێ و تازە دەبینین ئەویش ئەو شتە نوێیە ئەو یارمەتیدان و دەست لە ناو دەست یەکخستنەیە بۆ بردنە پێشی هەموو کێشەکانی ناو کۆمەڵگا بەڵام دیسانیش پرسی ژنان پرسێکی درێژخایەن و کارێکە کە لە دوای پرسە نەتەوایەتیەکەش کە بە نەتیجە دەکا دیسان کاری هەیە بۆیە ئەو پلان و پرۆژانە یا ئەو کارانەی کە ئەو ڕۆ دەبێتە بردی بناغی بردنە پێشی پرسی ژنان بە دروستی و لە جگای خۆی لە ڕۆژهەڵاتی کوردستان لە داهاتوودا دەتوانێت یارمەتی دەرێکی باش بێت پێم وابێت ئێمەش هەتا ئێستا لێرە لە ڕێکخراوە یەکێتی ژناندا توانیمانە بۆ بردنە پێشی ئەو فکرە دروستەی کە کارکردن بۆ پرسی ژنان کارکردنی ئەرکی هەموو کۆمەڵگا و هەموو لایەنەکانە بۆ بردنە پێشی ئەو فکرەیە توانیمانە یارمەتی دەرێکی باش بین دەستەکانت خۆش خاتوو مژگان سپاس لەوەی کە میوانداری هەنگاوت قبول کرد و ئێمەش کەڵکی باشمان لە قسەکانی جەنابت وەرگشت زۆر سپاس تریفە خانم ئەمنیشتەر لە ڕێگای شاشەی کورد کانالەوە دەمهەوێت بڵێم کە بێگومان کۆمەڵگایەکی بەختەوەر یعنی ژن و پیاوی بەختەوەر یعنی ژن و پیاوی ئازاد کەواتە ئەگەر پیاوەکانیش دەیان هەوێت بەختەوەر بژین دەبێت مافی وەک خۆیان بە ژنەکان بدەن ئەو بنەماڵانەی کە ژن تێیدا کۆی لێیە و ژن تێیدا ئازاد نییە پیاوەکەش بە قەرای ژنەکە تێیدا کۆی لێیە و بێگومان بەختەوەریش نابێت بە هیوای کۆمەڵگایەکی یەکسان و دوور لە توندوتیژی دووبارە سپاس و مەمنون کە میوانداری ئەمەتان قبول کرد
بەڵێ بینەرانی ئازیز، لێرەدا هاتینە کۆتایی بەرنامەی هەنگاو. سپاس کە تایەرە لەگەڵمان بوون. تا دیدارێکی تر و بە یەکگەیشتنەوەیەکی تر، کات خۆش و ماڵەوە.